سڵاو بینەران و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام، خۆشحاڵم لە بەرنامەیەکی نوێ پێتان دەگەمەوە. لەم بەرنامەیەدا باس لە دەستپێکردنەوەی پرۆسەی خوێندن دەکەین. لە میوانەکانم دەپرسم، دوای چەند مانگ لە دواکەوتنی پرۆسەی خوێندن لە ئێستادا ئایا بە شێوەیەکی ئاسایی پرۆسەی خوێندن دەستی پێکردووەتەوە؟ ئایا ئەم دەستپێکردنەوەیە لە ڕوانگەی دەروونیەوە دەتوانێت قوتابیان و مامۆستایان ئاسایی بکاتەوە بۆ ئەوەی بتوانن بە شێوەیەکی ئاسایی مەنهەجی خوێندن تەواو بکەن؟ ئایا هۆکاری ئەم دۆخە چی بوو؟ کێ لێ بەرپرسە؟ سەرەنجامی خراپی ئەم دۆخە بۆ کێ دەبێت؟ بۆ وەرگرتنی وەڵامی ئەم پرسیارانە دەچمە لای میوانەکانم. بەڵێ بەخێر بن سەرچاومان سڵاو و ڕێزم هەیە بۆ بەڕێزتان بۆ بینەرتان بۆ مامۆستایان و خوێندکارانی خۆشەویست بێگومان ماوەیەکە خوێندن بە شێوەیەکی گشتی لە شاری سلێمانی و شوێنەکانی تریش کە بایکۆتی تیا کرابوو ئەتوانم بڵێم زۆربەی زۆری مامۆستایان و خوێندنگاکان دەرگا کراوەتەوە پەیوەندیان کردوێتە بە قوتابخانە و خوێندگاکانەوە و ئومێد هەیە کە ئێستا کە دەستمان پێکرێتەوە بە شێوەیەکی وابێت بتوانین ڕابردووی ئەو ماوەی کە بەسەر ڕۆشت و نەخوێندنی تیا نەبوو، بایکۆت کرابوو و قەرەبووی بکەینەوە، بە دڵسۆزی و توانا و لێهاتوویی مامۆستایان و پشتیوانی کەسوکاری خوێندکاران و پەروەردە. ماوەی دوو مانگ زیاتر خوێندن، خوێندن وەکو هیچ شتێکی کە نییە ئیمزایەک بێت ئیمڕۆ نەیکەی سبەینێ بیکرێ کاریگەری نەبێ، نەخێر پەروەردە بەستراوە، پەروەردە بە شێوەیەکی گشتی لە هەموو دنیا پابەندە بە کاتەوە، کاتی ئەوێت، چونکە تۆ بەرنامەیەک دانێ بۆ پرۆگ بۆ پەروەردە بۆ کاتێکی دیاریکراو، کە کاتەکە بەسەریا ڕۆی لەوانەیە شتی نوێ بێتە پێشەوە، ئەو کاتەی کە ئەو بەرنامەی تیا جێبەجێ نەکرد واتە دواتر سوودی نییە، بەڵام لەگەڵ ئەوەشا ئێمە ئەتوانم بڵێم ماوەکە زۆر کاریگەرییەکی وای نەبووە کە تەواو بڵێی چۆن ئەڵێی کەمەر شکێن بێت نەخێر وا بووە کە کاریگەری تێکردوین بەڵام لەگەڵ ئەوەشا ئێستا توانیمانە ڕاستی کەینەوە و ئەم ڕاستکردنەوەی بەڵام هاوکاری پشتیوانی هەموو لایەکمان هەیە بە دڵسۆزیەوە جدی مامۆستایەک کە ئێستا ئەچێتەوە بۆ قوتابخانە بۆ خوێندنگاکەی بەڕاستیە بێ ئەوەی لەبەر چاو بێ کە ماوەیەکی لەبە لێ ڕۆشتووە ئەم ئەم قوتابیەی بەردەستی پێویستی بە پەروەردەکردنێکی ڕاستەقینەیە، تێگەیاندن و ئاڕاستەکردنێکی باشتر هەیە کە لەوە پێش کردوێتی. هەڵبەتە وەکو لای هەموومان ئاشکرایە کە مامۆستایان بۆ ماوەی سەد ڕۆژی ڕێک لەسەر شەقام خۆپیشاندانیان کرد، هەموو ڕێکارە مەدەنیەکانیان گرتە بەر لە پێناوی داکۆکیکردن لە مافە ڕەواکانی خۆیان، سەرەنجام لە ئەنجامی ئەوەی کە حکومەت وەکو پێویست نەهاتە پێشەوە لە داواکاریەکانی مامۆستایان، مامۆستایان پەیامەکەی خۆیان گەیاند و لە پێناوی ئەوەی کە داهاتووی قوتابیان بەفیڕۆ نەچێ و ساڵێکی خوێندنیان بەفیڕۆ نەچێ لە پێناوی بەرژەوەندی قوتابیان مامۆستایان بڕیاریان دا کە بچنەوە هۆڵەکانی خوێندن و و بایکۆت هەڵپەسێرن. ئێمە دەستخۆشی لە مامۆستایانی بەڕێز دەکەین بۆ هەڵوێستەیان کە بڕیاریان دا بچنەوە ناوەندەکانی خوێندن لە پێناوی ئەوەی کە قوتابیانی بەڕێز زەرەرمەندمن نەبن وەکو ساڵی خوێندنی 2016 2017 و ساڵەکەیان بەڕێ بکەن و و ساڵی خوێندنیان بۆ هەژمار بکرێ وەکو ساڵی خوێندنی 2016 2017 سەبارەت بە پرسیارەکەی بەڕێزتان ئایا دەوام ئاسایی بۆتەوە یان نا تا ئێستاش وەکو پێویست دەوام ئاسایی نەبۆتەوە لەبەرئەوەی لە دووی یەکەوە دەوام بە شێوازێکی فەرمی دەستی پێکردووەتەوە ئێمە کە سەردانی قوتابخانەکان ئەکەین ئێشتا هەندێک کێشە ماوە لە ناو قوتابخانەکانە ئەویش بۆ نمونە هەندێک لە مامۆستاکان وەکو پێویست جارێ نەهاتوونەتەوە ناو هۆڵەکانی خوێندن یا تازە دەست پێەکەن بە دەوام و ئێشتا وەکو پێویست دەوام ئاسایی نەبووەتەوە قوتابیان هاتوونەتەوە هۆڵەکانی خوێندن و زۆر خۆشحاڵن بەوەی کە مامۆستاکانیان هاتوونەتەوە دەستیان کردووە بە دەوام بەڵام کێشەی ڕێکخستنەوەی میلاک و ئەوانەمان ئێشتا لە بەردەمایە پێویستە دەست پێ بکەین و بە ڕێکخستنی میلاکی مامۆستایان لەبەرەوەی زۆرێک لە مامۆستایان ئیجازەی مۆڵەتی بێ مووچەیان کردووە یا مۆڵەتی دایکایەتیان کردووە کە ئەمەش پێویست بەوە کا ئێمە مامۆستای تر پەیدا بکەین بیخەینە شوێنەکانیان بۆ ئەوەی ئەو شاغیرانە پڕکەینەوە. پرۆسەی خوێندن پرۆسەیەکی چڕ و پڕ و بەردەوامە، دواکەوتن لە هەچ ئاستێکیا، لە هەچ قۆناغێکیا، لە هەچ مانگێکیا ئەبێتە هۆی ئیفلیجی بۆ ناوەندەکانی خوێندن، لە هەمان کاتیشا قوتابی زەرەرمەند دەبێت. ئەگەرچی مامۆستا بە دڵسۆزانە و بە بوێرانە ئیشەکانی خۆی ئەکات، بەڵام تر جاری وا هەیە بارودۆخەکە وا لە مرۆڤەکان ئەکات کە نەتوانێ وەکو پێویست لەبەردەم پرۆسەی پەروەردەیا بوەستێت و ڕووبەڕووی هەموو تەنگەشەکان بێتەوە. پرۆسەی پەروەدە لە سنووری سلێمانی و لە سنووری گەرمیان و هەڵەبجەیا دەستی پێکردۆتەوە، بەڵام بە شێوازێکی گەرموگوڕ و چڕوپڕ نییە. ساردییەک، کاڵییەک ڕووی لە ناوەندەکانی خوێندن کردووە، بەڵام خۆشبەختانە مامۆستایان هەر ڕوویان کردۆتەوە مەکتەبەکان، ڕوویان کردۆتەوە ناوەندەکانی خوێندن، قوتابیان بە گەرموگوڕی هەر ئەچن بەردەوامن. بەڵام تر ئەوەی کەوا لێرەیا مامۆستای تۆزێک ناڕەحەت کردووە، ئێمەش بەلامانەوە ناڕەحەتە، نەبوونی ئەو مووچەیە، نەبوونی ئەو بڕە پارەیە کە ئەدرێ بە مامۆستایان لەبری ئەوانەی کە ئەیڵێنەوە، کە ئەمەش خۆی لە خۆیا لە ڕووی دەروونیەوە مامۆستا وەکو پێویست ئیشەکانی سەرکەوتوو ناکات، چونکە کاری مامۆستایی کارێکی پیرۆزە ئیش لەگەڵ مرۆڤ ئەکات، وەکو کەسێکی دارتاش یا ئاسنگەر نیە ئەگەر شتەکە بە عەمەل نەهاو تێکی باتەوە شتێکی تر دروست کاتەوە ئەو مناڵە یا بڵێین ئەو قوتابیە کە یەتە بەردەستی ئەو مامۆستایە ئەگەر زروفێک بارێکی دۆخێکی سافی نەبێ ئەم قوتابیە وەکو پێویست شتی لێ وەرناگرێت ئەم مامۆستایش ڕەنگە وەکو پێویست نەتوانێت ئەو ئامانجەی هەیەتی بیپێکێت لەبەرئەوە دەستپێکردنەوەی ناوەندەکانی خوێندن لە سلێمانی لەم سنۆرانەیە وەکو نەک سلێمانی هەموو پەر 14 پەروەردەمان هەیە لەوانی تریشا هەر دەستی پێکردووەتەوە و بەڵام ئیتر بزانین ئاکامەکەی چۆن ئەبێت. بێگومان پرۆسەی پەروەردە پرۆسەیەکی زنجیرەییە یەک لە دوای یەکە یانی تۆ سێ مانگ سێ مانگ ئەم پرۆسەیە وەستاوە ئێستا ناتوانی بڵێی نە بە تەندروستی دەست پێ ئەکاتەوە نە من پێم وایە دەستیش پێ ناکاتەوە بەو ئاسانیە ئەکرێ بڵێین ئەمساڵ ئایا ئەتوانین پرۆسەی خوێندن بەڕێ بکەین بێگومان ئەتوانین بەڕێ بکەین بە تایبەت دوای ئەوەی ئەنجومەنی مامۆستایانی ناڕازی بە ڕەسمی ڕایگەیاندووە کە چالاکیەکانی ڕائەگرێت ئەتوانین بڵێین ئەمساڵ بەڕێ ئەکرێ بەڵام وەکو پرۆسەیەکی تەندروست دەست پێ بکاتەوە ئەوە شتێکی مەحاڵە چونکە دواجار تۆ مەنهەجێک دانراوە بۆ ئەوەندە ساڵی تەواوی خوێندن ئەو ساڵی تەواوی خوێندنە وەرزی یەکەمی تێپەڕێ بێ بەبێ ئەوەی هیچی لێ بخوێنرێ دواجار تۆ دوو حەلەیە گەر بە خێرایی بەسەریا بڕۆی ئەوە هیچ سوودێکت بە خوێندکار نەگەیاندووە و ئەگەر نیوەی وەرزەکەش بخوێنی کەواتە تۆ نیو ساڵت بەڕێ کردووە نیو ساڵت خوێندووە لەبەرئەوە بە هیچ بارێکیانە ناتوانی بڵێی پرۆسەی خوێندن دەست پێ ئەکاتەوە بە تەندروستی، بەڵام ئەتوانین بڵێین بەڵێ ئەمساڵیش وەکو ساڵی ڕابردوو پرۆسەی خوێندن بەڕێ ئەکرێ و هەر ئەوەیە کە حکومەتی هەرێم ئەڵێ ئەمساڵی خوێندن نەفەوتاوە بەڵکو حساب کراوە بۆ خوێندکاران و پرۆسەی خوێندن. من پێم وایە ئەو یەکەم ئەم جۆرە مامەڵەکردنە لەگەڵ خوێندن لە هیچ وڵاتێکی دنیا جۆری نییە، چونکە هیچ حکومەتێک نییە هێندەی ئەم حکومەتی هەرێمە بێ باک بێ، بێ منەت بێ بەرامبەر بە هاوڵاتیانی خۆی، بەرامبەر بە پرۆسەی خوێندن. لە هیچ شوێنێک من پێم وا نییە مەگەر حاڵەتی زەروری جەنگی ناوخۆیی یان وڵاتان سێ مانگ پرۆسەی خوێندن ڕاگیرابێ و حکومەتیش بێ منەتانە مامەڵەی لەگەڵا بکا بەڵام وەکو ڕووی دەرەوە ئاساییە گەر لە دەرەوە مامەڵە لەگەڵ وەزارەتێکا ئەکەن ئەگەر هەر مامەڵەیەک بکەن لەگەڵ کۆی وەزارەتەکە ئەیکەن ئەوان نایەن بێن بڵێن ئەم شارە پرۆسەی خوێندنی وا مامەڵە لەگەڵا کەن یا شارێکی تر چونکە ئەوان دواجار مامەڵە لەگەڵ حکومەتێک ئەکەن وەزیرەکەی پەروەردەیە هەر بڕیارێک هەر مامەڵەیەک لەگەڵ دهۆک چۆن ئەکرێ لەگەڵ هەڵەبجە وا ئەکرێ لەگەڵ خالەقین وا ئەگرێ چونکە مامەڵەیان بەو جۆرەیە بەڵام بێگومان ئەوان زۆر تەدەخولی ئەو ئەو شتە ناوخۆیانە ناکەن بەتایبەت لە پرۆسەی خوێندنا تەدەخولێک هەیە ئەویش لە زانکۆیە ئەویش لەبەرئەوەی سەعاتی خوێندنیان بۆ حسابە تەنها ئەوەیە ئینا بۆ پرۆسەی خوێندن نییە. بەڕاستی بۆ مامۆستایان و خوێندکاران و کەسوکاریان دەتوانین بڵێین 100% نەخێر چونکە مامۆستا تاکو ئێستا ئەوەی کە داوای کردووە پێی نەبەخشراوە مامۆستا ئەوەی کە داوای ماف و موچەی خۆیەتی تاکو ئێستا پێویست وەڵام نەیراوەتەوە ئێ تۆ چۆن ئیتر ئارامە بێتەوە دڵی یەتەوە شوێنی خۆی تەبعەن ئەمە تۆزە زەحمەتە مەگەر بە گەورەی ناوی پیرۆزی مامۆستا ئەوە بخاتە ئەولاوە هەمووی و لە پێناوی بەرژەوەندی قوتابی خوێندکارانە بێتەوە سەر خۆی، ئەویش پڕکردنەوەی ئەو کەلێنەی کە تێی کەوتووە بە سەرڕێژکردنەوە بەو دڵسۆزی و خۆشەویستیەی کە لە ناخی هەیەتی بۆ خوێندن و بۆ پرۆسەی پەروەردە لە کوردستانە، ئەگینا هیچ شتێکی کە نییە ساڕێژی بکاتەوە. بۆ خوێندکاران و قوتابیانیش کاریگەری بەڵێ کاریگەری زۆر نەرێنی کردووە سەریان، بە پێچەوانەوە ئێستا کۆمەڵێک خوێندکار ڕەنگە لە قوتابخانەکانە تاکو ئێستا شێت ناچنەوە بۆ دەوام چونکە ئەمەە کاریگەریەکی نەرێنی کتۆرە سەریان ڕاتون لەسەرەوەی تر ڕۆژانە تاقەتیان نیە هەڵسن لە خەو تاقەتیان نیە بچن بۆ خوێندنگە. پیرۆزی مەکتەب و مامۆستا و ئەوانە لە ئەو بەها پیرۆزانە لەلا کەم بۆتەوە. ئەمانە ئەم هۆکارانە وای لێکردووە کە ئێستا وەکو پێویست نەخێر ئەمیش بە هەمان شێوە ئەبێ ئێمەی مامۆستایانی دڵسۆز ڕاستە ئەو ئەو کاریگەری کە لەسەر ئێمەش هەبووە ئێمە بتوانین قوتابی خوێندکارەکانیش بە هەمان شێوە کاریگەریەکی باشترمان هەبێت لەسەریان و ئەوانش ڕاستکەینەوە چونکە ئەو پرۆسەی لە بینی هاوبەشە لە بینی قوتابی و مامۆستایە ئەگەر ئێمە لایەکیان بە باشی بیگرێت وەکو مامۆستا خوێندکار بە پێچەوانەوە بێت هیچ سوودێکی نابێت لەبەرئەوە ئێمە بێ لە لایەکی تریشەوە کەسوکاری قوتابی خوێندکاریش بە هەمان شێوە بێ لەسەر خەت بن ڕەنگە مامۆستایان گلەی بکەن بڵێ کەسوکاری قوتابی خوێندکاران وەکو پێویست نەهاتووە بە دەنگ هەم بانگەوازەکەی ئەوانەوە هەم وەکو پەروەردەوە بەڵێ بۆیە ئێستا ئەبێت ئەوانیش هاوکار بن هاوبەش لە بەدواداچوون کەن بۆ بۆ دەوامی قوتابی خوێندکارەکانن بۆ دابینکردنی پێداویستیەکانە ئەوەی کە لە توانایانە هەیە و پەروەردەش بە هیچ شێوەیەک لە دابینکردنی کەلوپەل دابینکردنی جلوبەرگ ئەمانە بۆ هەموو خوێندگاکانیشمان ئاگادار کردوێتەوە کە بە هیچ شێوەیەک فشار نەخەنە سەر قوتابی خوێندکار و کەسوکاریان بۆ دابینکردنی ئەو شتانە، تەنانەت جلوبەرگە کە ئێستا هەندێک گلەیی هەیە لەسەر هەندێک قوتابخانە و بەڕێوەبەر کە فشار ئەخەنە سەر قوتابی خوێندکارەکان بەوەی کە بێ پێویستە جلوبەرگی نوێ بکڕن و و لە فڵان شوێن بیکڕن ئەمانە ئێمە نووسراومان ئاراستە کردوون و پێشتریش پێویست پێماوتون بە هیچ شێوەیە نابێ پەنا بەرنە بەر ئەوانە، چونکە ئەم بارودۆخەی ئێستا ئەم هەموو قەیران لەبەر چاوە، ئەوانە لەبەر چاو بگیرێ، بە تایبەتی ئێستا کە مامۆستا خۆی لە قەیرانە نابێ قوتابی و خوێندکاریش فێری تووشی ئەو حاڵەتە بکات. نەخێر بە ڕاشکاوی ئەڵێن تۆ بتەوێت ئەو بەرنامەیە ئەو کتێبە ئەو پرۆگرامەی کە دانراوە چەندین ساڵە کاری لەسەر کرێ بتەوێت بە ئەم کاتێک کە دەستنیشان کراوە بۆ خوێندن ئیمساڵی پێ تەواو بکەین نەخێر ناکرێت بەڵام دەکرێت مامۆستایان و قوتابیان و خوێندکارە کە لەو لەو باسی کە کردمان لەسەر ئەم ڕتمە ئەم دڵسۆزی ئەم کارە بڕۆن ڕەنگە زۆربەی پرۆگرامەکان تەواو کەن و زۆربەی ئەو زانستە پێویستی کە پێویستێتی قوتابی خوێندکار لەگەڵ پەروەردەکە بیگەێنە خوێندکار کەوابێ بمانەوێت وەکو پێویست هەموو perfect لە هەموو بوارەکانە وەکو پێشتر بڕۆین نەخێر ئەمانەمە بۆ ناکرێت بەڵام دەکرێت ئێمە بڵێین زەرەرەکە کەمتر بگەیەنین بە قوتابی خوێندکار و و پرۆسەی پەروەردە. ڕاستە ئێستا هیچ تاقیکردنێکمان نەکردووە چونکە ئەبوایە لە بەرواری دوو یەکە تاقیکردنەوەکانی کۆتایی وەرزی یەکەم بکرایە خۆتان ئەزانەوە نەکراوە بۆ ئێمە لە کۆنگ لە دانیشتنێکی بەڕێوەبەرێتی گشتیە داوامان کردووە، پێشنیازمان کردووە بۆ وەزارەتی پەروەردە کە پێویستە ئەو خاڵانەی کە ئێمە دەستنیشانمان کردووە و ئەمە ویستی مامۆستایان و قوتابی خوێندکارە و ویستی پەروەردەشە کە ئەمانە پێویستە جێبەجێ بکرێ، کەمکردنەوەی پرۆگرام، دووهەم تاقیکردنەوەکان دوابکەوێت، سێهەم پشۆکان کە هەیە زۆرترین پشووش لە مانگی سێیە، ئەمانە بە ڕەچاوکردنی یا لابردنی ئەو پشوانە و کەمکردنەوەی بۆ ئاستێکیەوەی کە خوێندکار و قوتابی تیا زەرەرمەند نەبێ، ئەمانە سێ پێشنیازە سەرەڕای ئەوەی بە زووترین کات بە زووترین کات پێویستە ئەو هاندانە سەرف بکرێ و خەرج بکرێ، ئەمانە هۆکارن بۆ ڕاستکردنەوە و ڕاگرتنی بالانسی ئەم پرۆسەیە، ئەگەر ئەمانە نەکرێت ئەوە ئێمە بەرپرسیار نین لە هەر ڕووداوێکی نەخوازراو کە لە داهاتوودا. سەبارەت بە مەنهەجی خوێندن حەتمەن ناتوانین بڵێین وەکو ساڵانی تر ساڵانی ئاسایی کە ئەو مەنهەجەی دیاری کراوە بۆ خوێندن ئەو پرۆگرامە هەمووی بخوێنرێت بەڵکو توانرێت بەشێ لە پرۆگرامەکە بخوێنرێت بەتایبەتی بۆ پۆلە ناکۆتاکان، بەڵام بۆ پۆلە کۆتاکان پێویستە حکومەت یا وەزارەتی پەروەردە چاوێکی پێدا بخشێنێتەوە و بەشێک لە مەنهەجەکە کەم بکاتەوە، بەڵام ئەو بەش کەمکردنەوەی لە مەنهەج بەتایبەتی بۆ پۆلی دوانزە زەرەر ئەیا لە داهاتووی خوێندکار، چونکە سبەینێ بۆ وەرگرتنی لە بەشەکان لە کۆلیج زەرەری پێگەیەنێ، بۆ نمونە لە بەشی پزیشکی پێویستە ئەو پرۆگرامی کە پێویستە لە بایۆلۆجی لە کیمیا تەواوی کا، بۆ بەشی ئەندازیاری ئەو پرۆگرامی کە پێویستە لە ڕیازیات لە بیرکاری لە ئینگلیزی لە فیزیا تەواوی کا، لەبەرئەوە ئەبێ چارەسەرێ بۆ ئەمە بدۆزرێتەوانێ لەوانەیە خوێندنی پۆلی پرۆگرامەکانی پۆلی دوانزە کەمێک دوا بکەوێت تاوەکو مەنهەجەکە تەواو بکرێ. بە سەبارەت بە پۆلی نۆش پێویستە پرۆگرام تەواو کرێت چونکە تاقیکردنەوەی نیشتیمانیان هەیە و ئەویش لە هەموو پرۆگرامەکانایە بەڵام بۆ پۆلە ناکۆتاکان مەرج نییە هەموو پرۆگرامەکە تەواو بکرێت لەبەرئەوەی ئەمساڵ ساڵێکی نائاسایی بوو بەوەی بایکۆتی مامۆستایانەوە و سێ مانگی ڕێک دەوام دواخرا لەبەرئەوە لەوانەیە بەشێک لە پرۆگرامەکە وەکو پێویست نەخوێنرێت بۆیە بڕیاردراوە کە لە دووی یەکەوە دەوام دەستی پێکردووەتەوە وەکو وەرزی یەکەمی خوێندن و لە یەکی سێوە تاقیکردنەوەکانی کۆتایی وەرزی یەکەم دەست پێکا. لەبەرئەوە فریا ناکەون وەکو پێویست ئەو مەنهەجەی کە دیاریکراوە بیخوێنن. بۆ نمونە لە وەرزی یەکەما بڕیار وایە دە بەش تەواو کەن لە پرۆگرامی پۆلێکا، لەو دە بەشە ئەتوانن پێنج بەشی تەواو کەن. لەبەرئەوە وەکو پێویست وەکو ساڵانی تر ناتوانن بە ئاسایی ئەو پرۆگرامەی کە دیاریکراوە بیخوێنن. لە ڕووی دەروونیەوە مامۆستایان ناڕەحەتن، زۆر نائاسوودەن، چونکە ئەو داواکاریانەی هەیان بوو حکومەت وەکو پێویست نەهاتە پێشەوە و داواکاریەکانی بۆ جێبەجێ نەکردوون، کە داواکاری مامۆستایان ئەوە بوو مووچە لە کاتی خۆیان بدرێ هەموو مانگێ و لە سیستمی پاشەکەوتەکە دەربهێنرێ، بەڵام بەداخەوە حکومەت گوێی نەیا بە داواکاریەکانی مامۆستایان، تەنها چارەسەرێکی کاتی دیاری کردووە بۆ مامۆستایان کە ئەویش بریتیە لە بڕی بڕی هاندان، پێوترێ هاندان، کە بڕێکی دیاری کراوە، کە ئەویش بڕەکەی دیاری کراوە 100 هەزار بۆ مامۆستایانی ناوشار و 150 هەزار بۆ مامۆستایانی دەرەوەی شار، کە ئەمەش دیار نییە تا ئێستا ئایا ئەدرێ یان نا، کە دیارە وەکو بیستومانە لە یەکێتی مامۆستایانی ڕێکخراوی یەکێتی مامۆستایانی کوردستانەوە کەوا بڕیارە حکومەت بڕی هاندانەکە بدات بە مامۆستایان کە پێشتر ئەیانوت بۆ ماوەی شەش مانگە ئێستا ئێمە داواکارین لە حکومەت کە بڕیارەکانی خۆی جێبەجێ بکا و هاوکاری مامۆستایان بکات بۆ ئەوەی مامۆستایان بتوانن وەکو پێویست دەوامی خۆیان بکەن و دەروونی خوێندکارانیش ئاسایی بێتەوە و و خوێندکارانیش دڵیان بە ساڵی خوێندنەکەیان خۆش بێت. مەنهەج ئەگەر بێینە سەر پڕۆگرام خۆی لە قوتابخانەکانە یەکەم قوتابیە دووهەم مامۆستایە سێم پڕۆگرامە پرۆگرام ئەوەنەی کە دەستی پێکردەوە خۆمان نەزانین وەرزێکی خوێندن ڕۆژ کۆتایی پێهات وەرزێکی ماوەتەوە مامۆستایان هەندێکیان کەوتونتەوەی کەوا بە شێوازێکی خێرا وانەکان بڵێنەوە و کورتکردنەوەیەک لە بابەتەکانە هەبێت هەندێک بابەت کە پێویستە بخوێنرێت هەندێکیش کە پێویستە گەر نەشخوێنرێ وەکو دووبارە و سێبارە وایە ئەوانە لە پرۆگرامەکانە وەکو سلێمانی ئیشی بۆ کراوە و لێی لابراوە ئەم پڕۆگرامە ئەبێتە هۆی ئەوەی کەوا مرۆڤەکان یا بڵێین مامۆستاکان و قوتابیەکانیش وەکو پێویست ئامادە نابن بۆ ساڵی دوایی تر چونکە پڕۆگرامی کە دانراوە بە حسابی مانگێک دانەنراوە یا بە حسابی وەرزێک دانرا بە حسابی دوو وەرز دانراوە کە قوتابی تیا بخوێنێت بەڵام بەداخەوە لێرە وەرزێک ئەوە نەخوێنرا بەڵام مامۆستا هەر لە وەرزێکەکەم و کە دەستیان پێکردووە ئەتوانم ئەو کاتانەی ئەو پشوانەی هەمانە کورت بکرێتەوە بۆی هیچ نەبێت ئەگەر هەموو پڕۆگرامەکە نەخوێنرێت لە چوار بەشی سێ بەشی هەر بخوێنرێت لە ڕووی دەروونیشەوە بۆ قوتابیەکان و بۆ مامۆستاکان من هەموو کەس دڵنیا کەمەوە ئاسوودەیەکی وا نیە لە پڕۆسەی خوێندنا و لە ناوەندەکانی خوێندنا کە قوتابی کە مامۆستاش ئاسوودەیەکی خۆشی هەیە بە دڵێکی خۆشەوە ڕووبەڕووی پۆلەکان ببێتەوە ئەمەش ئەبێتە هۆی ئەوەی کەوا ڕەنگە ئاکامێکی باشی نەبێت، بەڵام ئێمەش هەر لەگەڵ ئەوەش هەر گەشبینین بەو ئەرک و ماندووبوونەی کە مامۆستایان لەگەڵ نەبوونیا، لەگەڵ ناڕەحەتییا چۆکیان دانەیاوە، ڕووبەڕووی هەموو تەنگەشەکان بوونەتەوە و قوتابیان پێ ئەگەین و تێشیان ئەگەیەنن. هۆکارەکانمان زۆرە، یەکێک لەوانە نەبوونی مووچەیە، هۆکارێکی تریشیان چڕ و پڕی ناوەندەکانی خوێندنە، ئێمە پۆلمان هەیە 30 قوتابی، 35 قوتابی، 40 قوتابی تیایە، ئەگەر بچی بۆ دەرەوەی شار و بۆ سنووری تانجەرۆ و سنووری عەربەتۆمانە ڕەنگە پۆلمان هەبێت لە مەکتەبێکی وەکو سانایە شەست تەلەبە لە پۆلێکا بێت ئەمە ئەبێتە هۆی کوا قوتابی وەکو پێویست سوود لەو وانەیە نابینێت لە هەمان کاتیشا دووری مامۆستاکانمان لە ناوەندەکانی خوێندن ئێستا مامۆستامان هەیە کە لێرەوە ئەچێ بۆ عەربەت یا ئەچێ بۆ ئەو لا عەربەتیشەوە کە بێم وەکو سنووری پەروەردەی ڕۆژهەڵات قسە ئەکەین ئەمە ئەبێتە هۆی ئەوەی کوا مامۆستا بە دەروونێکی ماندووە ڕوو لە خوێندن ئەکات لە هەمان کاتیشا پڕۆگرامیش، ئەو پڕۆگرام و کتێبەی کە لەبەردەستی قوتابیانایە ڕێژەیەکی زۆری بڵێین نوێیە، تازەیە، بەڵام ڕێژەیەکیشی لەگەڵ کۆنە، لە هەمان کاتیشا باوانی قوتابیانیش ئاسوودەییان تیا نییە، چونکە باوانی قوتابیان هەر فەرمانبەرن، کە بێتە هۆی ئەوەی کەوا ئەویش مووچەیە، ئەم مووچەیەش ڕوو لە هەموو ناڕەحەتیەکانی قوتابی ئەکات. مەنهەجی خوێندن باسمان کرد ناخوێنرێ و حکومەت خۆیشی ئەزانێ کە مەنهەجی خوێندن ناتوانرێ تەواو بکرێ و بە تەواویش نیوەشی تەواو ناکرێت چونکە تۆ باوکی خوێندکارێک ئەچێتە خوێندنگە لە ماڵەوە باوکی دنیای قەیرانی هەیە کێشەی سوتەمەنیان هەیە کێشەی کارەبایان هەیە باوکی کێشەی نەبوونی پارەی هەیە دواکەوتنی موچەی هەیە. ئێت لە خوێندنگەش دووبارە هەمان قەیران ڕووبەڕووی ئەبێتەوە، مامۆستایەک بە دەروونێکی نائارامەوە دیسان ئەویش کێشەی خوێن کێشەی نەبوونی سووتەمەنی و گیرفانی خاڵی و هەموو ئەوانەی هەیە مووچەکەشی پێ نەدراوە بە دڵێکی شکاوەوە حکومەت وەڵامی نەداوەتەوە خوێندکار لە نێوان عایلەیەکی پڕ قەیران، مامۆستایەکی پڕ لە قەیران، حکومەتێکی بێباکدا، بێگومان ئەو خوێندکارە دواجار ئەبێتە قوربانی، ناتوانرێ ناتوانرێ خوێندکارێکی سەرکەوتوو بێ، ناتوانرێ کاریگەرییەکی گەورە دروست بکات لە پرۆسەی ژیانی خۆیا، دواجار ئەویش هەر وەکو هەموومان ساڵەکە بەڕێ ئەکات، چون هەر چۆن چەند ساڵێکە بەڕێ ئەکەین، ئەویش هەر ئێ ئەچێتە دوو نا شتێکی وا فێر نابێ، ئەچێتە سێ شتێکی وا فێر نابێ، لەبەرئەوە من پێم وا نییە لەنێو ئەم هەموو قەیرانە خوێندکارێکی تەندروست بتوانێ بە تەندروستی وانەی خۆی وەربگرێ و مامۆستایەک وانەی خۆی بڵێتەوە، هەموومان دەروونمان نائارامە، هەموومان ئەزانین کە کە دۆخێکی زۆر خراپ لە ئارایە، نازانین داهاتووی ساڵێکی تر چییە. ئەم ئەم مانگە ئەزانی تۆ ئەچیتەوە هۆڵەکانی خوێندن، ئەی ساڵێکی تر چی بەسەر دێ؟ دوو ساڵی تر چی بەسەر دێ؟ چونکە حکومەتێک پێکهێن دروستکەری هەموو ئەم قەیرانانە بێ، حزبەکان دروستکەری هەموو ئەم قەیرانە نەبن، لەسەر دەستی ئەوان مەحاڵە چاکسازی بکرێ. مەحاڵە ساڵێکی ترت باش بێ لە کاتێ ئەوان 25 ساڵیان خراپ کردووی. یانی عەقڵێک هاتبێ هەموو ئیدارەدانی 25 ساڵی ڕابردووی ئەم ئەمە بێ بەرهەمی هێنابێ، چۆن ئەتوانێ چاوەڕێی لێ ئەکەی 2018 ی باش بێ، 2019 ی باش بێ؟ چونکە چونکە ئەو تەواوی توانای خۆی لە بوونی پارەیەکی زۆرا ئەمە بەرهەمەکەیەتی. لە بوونی ئەم قەیرانە چۆن ئەتوانێ شتێکی باشتر پێشکەش کا؟ نەخێر نەک نەک بۆ ئەمساڵ هیچ هیچ ئومێدێک نییە، ناتوانی بە تەندروستی خوێندکار و مامۆستا وانە بڵێنەوە و بخوێنن، بۆ ساڵی داهاتووش ناڕوونە، بۆ دوو ساڵی داهاتووش ناڕوونە، دواجار ئەم وڵاتە بەرەو ئایندەیەکی نادیار ئەڕوا لەسەر دەستی ئەمانەی کە نازانن حوکمڕانی ئەم وڵاتە بکەن، ئەمانەی کە تەنها کاریان بۆتە پڕکردنی گیرفانی خۆیان و خۆشکردنی گوزەرانی خۆیان و ماڵ و مناڵەکانیان، چونکە بەرپرسێکی وڵات لە ئەن سەرۆکایەتی وەزیران دانیشتبێ لە وەزارەتەکەی دانیشتبێ گوێ نەدا مناڵێکی خوێندکار لە دیهاتێک چی ئەخوێنێ گوزەرانی چۆنە قابلی ئەوە نیە لە حوکمداریا بێ لەبەرئەوە من تەمەنا ئەکەم تەمەنا ئەکەم بەرەو باشتر بڕوا بەڵام دڵنیابن ڕۆژ بە ڕۆژ خراپتر ئەبێ چونکە ئەوانەی ئیدارەی ئەم وڵاتەکەن خراپترینەکانی ئەم وڵاتەن. ئەگەر بپرسیت و هەمووشمان پرسیارمان کردووە و خەڵکیش لێ ئەما پرسێت هۆکارەکانی لە حکومەت پرسی ئەڵێ هۆکارەکانی ئەوەیە خۆتان بەڕێزتان و هەموو کەسێک ئەزانێ کە وەڵامی حکومەت چییە وەڵامی دەسەڵاتی کوردستان چی ئەڵێن نرخی نەوت زۆر دابەزیوە شەڕی داعشمان هاتۆتە پێش ئەم هەموو ئاوارێ ڕووی کردوتە کوردستان ئەمانە هەمووی هۆکاری سەرەکی بوون بۆ ئەوەی کە ئێمە باری قەیرانی دارایی لە کوردستانە دروست بێ دوای ئەوەش کە حکومەتی عێراقی خۆتان ئەزانن کە ئەم بودجەی کوردستانی بڕیوە ئەمانە هۆک ئەو هۆکارانەن بەدەست حکومەتی هەرێمەوە و لە لایەکی کەشەوە مامۆستایانیش کە ئەبینێت نەک ئەوانەی مامۆستایانی ناو شاریش، بەڵکو بە تایبەتی ئەوانەی دەرەوە کە لەشکرێکی زۆر لە مامۆستایان هاتوچۆکە لە بەینی شارەکانە یاکو لە بەینی پەروەردەکانە لە بەینی گوندەکانە ئەمانە بۆ شار ئەمانە پێویستیان بە پارەیە و ئەو پارەی کە وەریەگرن ئەو پارەی کە ئێستا وەریەگرن کە نیوە یا کەمترە کاریگەریەکی زۆری کردوە سەر ئاستی بژێوی مامۆستایان نەک سەرەڕای کە کەم کراوەتەوە بەڵکو ماوەی پێدانی مووچەکەش یا نیوە مووچەکە یا چارەکە مووچەکەش ئەویش هەر شتێکی وا نییە کە دڵخۆشکەر بێت ئەویش هەر کاریگەرێکی خراپی هەیە و ئەو بەڵێنانەی کە پێشتریش درابوو لەلایەن حکومەتەوە بە مامۆستایان کە لە کاتی خۆیان دەکرێت و مووچەی مانگی نۆ هەمووی دەدرێت و چاو پیاخشانەوە بە مووچەکان ناکرێت ئەمانە هیچی کە نەکرا تەبعەن ئەو کاریگەری خستە سەر ئەمە هۆکارن بۆ ئەوەی کە مامۆستاش ئەو قسەی خۆی بکات بەڵام ئێستا کە ئاراستەکە وایە هەمومان حکومەتی ڕەچاوی ئەمانە بکە کە مامۆستا خۆی گرت مامۆستا ئێستا هاتەوە ژووری خوێندن و قوتابی خوێندکار دەرگایان بۆ کرایەوە مامۆستاش داوا ئەکرێت کە بە دڵسۆزی پرۆگرام تەواو کات، ساڵی خوێندنی نەفەوتێت، مەسیری 30 هەزار قوتابی مناڵ کە ئێستا چوونەتەوە خوێندگەر ئمساڵ نەفەوتێت. بە. چارەنووسی 10هزار و 15هزار 20هزار خوێندکاری پۆلی دوانزە کە ئمساڵ پێویستە لە کۆلێژەکان بە تایبەتی و کۆلێژانی کە ئەوان ئاواتیانە تیاوەرگیرن ئەمانە هەبووی جێبەجێ بکرێ بەڵێ ئێستا حکومەت پێویستە چۆن ئەڵێ ئێستا تۆپەکە لە ساحەی حکومەتایە پێویستە بە زووترین کات ئەم بارە لە بەر چاو بگیرێ بە تایبەتی بارودۆخی مامۆستایان کە پێویستە وەڵام بدرێتەوە و کاریان بۆ بکرێت. من هەموومان ئەیزانین ئەم بارودۆخە من سەرتاوە باسی حکومەتم کرد دووەم باسی مامۆستایانم کرد لەبەرئەوە پێویستە ئێستا مامۆستا کە بە دەنگ ویست و خواستی قوتابی خوێندکار و کەسوکاریەوە هات، بە دەنگ بانگەوازی پەروەردە و حکومەتەوە هات، بەڕاستی ئێستا پێویستە حکومەت کەوا بێ لە هەموو بوارەکە ئێستا پێویستە مادەم پرۆسەی پەروەردە کە هاتەوە سەر سکە ئەبێ حکومەت زیاتر دەعمی بکاتەوە هاندی بکاتەوە کە بۆی خوا نەخواستە لەسەر سکەکە دەرنەچێت خۆزگە ئەم بارودۆخەی کە مامۆستای تێکەو دڵسۆزانی وڵات، پەروەردەکاران، دەسەڵات، حکومەت پەروەردەی لێ بەدەر کردایە. کە نەکراوە، ئێستا کە مامۆستا سەر ئەم جارە بە جدی بێنەوە بۆ دابینکردنی خواستی مامۆستا. چونکە بەڕاستی مامۆستا دروستکەری مرۆڤە، دروستکەری ئینسانێکە کە هەموو میللەت چاوەڕوانی ئەوەیە جیلێک دروست بێ لە داهاتوو ئەم جیلە زۆر زۆر چاوکراوەتر بێ، باشتر بێ، دڵسۆزتر بێ و داهێنەرتر بێ، ڕەخنەگرتر بێ، ئەمانە بتوانن وڵات بەرەو ئاراستەیەکی باشتر بەرن، بەڵام ئەگەر بواری پەروەردە لە لە هەرەس و لە شکستا بێ قەت ڕەچای ئەو ناکەین ئەو ئەو نەوەیە دروست بێت کە ئێمە ئەمانەوێت. هۆکاری دۆخەکە ئەگەڕێتەوە بۆ حکومەتی هەرێمی کوردستان لەبەرئەوەی کە سەرکەوتوو نەبوو لە سیاسەتی حوکمڕانی لە هەرێمی کوردستانە لەم کابینەی هەشتەمەیا هەموومان ئەزانین کە کابینەی هەشت کابینەیەکی فاشیل بوو شکستخواردوو بوو و سەرکەوتوو نەبوو لە جێبەجێکردنی ئەو بەڵێنانەی کە دابووی بە هاوڵاتیان و بە فەرمانبەران و بە هەموو چین و توێژەکانی کۆمەڵگا کە ژیانێکی خۆش بەختانەیان بۆ دابینەکا بەڵام بەداخەوە نەک ژیانێکی خۆشبەختانە بەڵکو قەیر کۆمەڵێک قەیرانی دروست کرد بۆ هاوڵاتیان بۆ فەرمانبەران بۆ مامۆستایان بۆ خوێندکاران و ئەوەی کە زەرەرمەندی یەکەمە لێرە خوێندکارانی بەڕێزن کە ساڵێکی خوێندنیان خەریک بوو بفەوتێ بەڵام خۆشبەختانە مامۆستایانی بەڕێز لە ئاستی ئەو بەرپرسیارەتیە بوون و نایانهێشت ساڵێکی خوێندنی خوێندکاران بفەوتێ بەڵام وەکو پێویست ئەو پرۆگرامانەی کە دیاری کراوە ناخوێنرێت، لەبەرئەوە زەرەرمەندی یەکەم خوێندکارانی بەڕێزن کە لە ڕووی زانستیەوە ناتوانن ئەو پرۆگرامەی بۆیان دیاری کراوە بیخوێنن بەڵکو تەنها ئەتوانین بڵێین بەڕێکردنی خوێندنە بەڕێکردنی ساڵێکی خوێندنیانە کە ساڵی خوێندنی 2016 2017 و لەبەرئەوەی حکومەتی هەرێم بێباکە بەرامبەر بە سیستمی پەروەردە لە هەرێمی کوردستان نەک هەر بەرامبەر بە سیستمی پەروەردە بەرامبەر بە هەموو سێکتەرەکانی تر لە هەرێمەکەیا کە حکومەت بێباک بوو ئەو کاتە خەڵکی ناچارن هەڵسن بە بەرپرسیارێتی ئەخلاقی خۆیان و واجبەکانی خۆیان جێبەجێ بکەن نابێ هاوڵاتیانیش یا فەرمانبەران یا مامۆستایانیش چاو لە حکومەت کەن لەبەرئەوەی حکومەت بێباکە و هەست بە بەرپرسیارێتی ناکا ئێمەش بێباکانە و هەست نەکەین بە بەرپرسیارێتی بەرامبەر بە ماف و ئەرکەکانی خۆمان بۆیە مامۆستایان هەڵساون بە بەرپرسیارێتی خۆیان دوای ئەوەی کە بە شێوازێکی مەدەنیانە دوور لە توندوتیژی بۆ ماوەی سەد ڕۆژ چوونە سەر شەقام و ڕێکارە مەدەنیەکانیان گرتەبەر بۆ داواکاری لە مافەکانی خۆیان، بەڵام بەداخەوە کە حکومەتی هەرێمی کوردستان زۆر زۆر بێباکە بەرامبەر بە هەموو سێکتەرەکان لە لە هەرێمەکەدا سیاسەتێکی فاشیلانەی جێبەجێ کرد لەبەرئەوە مامۆستایان خۆشبەختانە بڕیاریان دا کە بچنەوە هۆڵەکانی خوێندن و و دەست بکەنەوە بە وانە خوێندن بۆ ئەوەی داهاتووی نەوەکانی دواڕۆژمان نەفەوتێ وەکو سنووری سلێمانی و گەرمیان و ڕاپەڕین و چەمچەماڵ و هەڵەبجەی شەهید. چەند ساڵێکی زووە ئیش لەسەر ئەمە ئەکرێت وەکو لایەنی سیاسی کە لە عێراقا نەک تەنها لە هەرێم لە عێراقا خوێندن و زانست و زانیاری بەرەو دواوە بڕوات کاتێک کە لە ساڵی 57 یەکێک لەوانەی دوبەی یەتە عێراقەوە ئەلێ بێ من عێرا دوبەی بکەم بە عێراق بکەم بە بەغا بەغا ئەمە پێشکەوتوو بوو لە ساڵ لە کاتی مەلیکیشا بەڵام بەداخەوە وردە وردە هەموومان ئەبینین دۆخی عێراق لەبەرئەوەی خاوەنی نەوتێکە و لەبەرئەوەی خاوەنی سامانێکی ژێر زەویە هەموو کاتێ دوژمنەکان حەزەکەن خەڵکەکەی نەخوێنەوار بێت حەزەکەن هەموو ئەو کەسانی کە تیایا ئەژین کەسێکی نەخوێنەوار بۆی ئەوان سوودی مادی وەربگرن لەبەرئەمە لێرە ئەتوانین بڵێین قوتابیان بە ڕێژەی یەکەم لەم دۆخە زۆر زۆر نالەبارن. و بڵێین سوود نابینن، لە هەمان کاتا ئەو بەرپرسانەی کە لە کوردستانیشان چ ئەم لاش و چ ئەو لاش ئەوەنە گرنگی بە زانست و زانیاری و خوێندنە نایەن تا هیچ نەبێت لە گیرفانی خۆیان ببورن ئەم دۆخەی پێ چارەسەر بکەن. قوتابی زۆر زەرەر ئەکات ئێستا ئێمە پار لە ناوەندەکانی خوێندنە پۆلی نۆمان دوانزە دەرەجە هاتبۆوە لە بیرکاریە کە قوتابی نەیخوێندبوو دوانزە دەرەجە دوانزە نمرە بۆ پۆلێکی سێ زۆر زۆر یەعنی ڕێڕەوی ژیانی ئەو قوتابی پێ ئەگۆڕێت لە پۆلی نۆ چێتە دۆ دە ئەگەر نەیخوێندبی لە پۆلی نۆ ئەمێنێتەوە کەواتە ئەتوانین بڵێین قوتابی زۆر زەرەر ئەکات بە تایبەتی نۆ لەگەڵ دوانزەیە ئەگەر دەسەڵات بیتوانیایە لە خۆی ببوریایە لەو ناڕەحەتیانەی کە لە بەردەمیایەتی ئەیتوانی دۆخەکە ئاسایی بکاتەوە مامۆستا پێنسەد هەزاری نایەمێ ئەتوانم حەوسەد هەزاری بەم و ئیشەکەی پێ بکەم ئایا کوردستانی ئێمە خاوەنی موچە نیە خاوەنی پارەی و داهاتێکی باش نیە جا لە هەمان کاتیشا تەنها ئێمە کێشەمان موچەش نیە تۆ تەمەشاکەی ڕووناکی قوتاب قوتابخانی وامان هەیە تکە کارەبا بڕێت تەواو هیچ نابینی تیایا. هۆکاری ئەم دۆخە ئەگەر بە بە وردی مامەڵەی لەگەڵا بکەین ئەبینی 25 ساڵە حوکمڕانی ئەم وڵاتە بە دۆخێکی ناتەندروستا ئەڕوا. تا کێشەی شەڕی ناوخۆ هەبوو کێشەی شەڕی ناوخۆ هۆکار بوو بۆ ئەوەی بڵێین ئەم وڵاتە حوکمڕانیکی خراپی تیا کراوە، نەمانتوانیوە ئیدارەیەکی نموونەیەکی باش پێشکەش کەین. بەڵام دوای ئەوەش لە لە سەردەمی تێپەڕین تێپەڕاندنی قۆناغی شەڕی ناوخۆ، دوای دوای ڕزگارکردنی عێراق، لە سەردەمی بوونی ئاشتەواییدا لە نێو هێزە سیاسییەکان و بوونی ژمارەیەکی ڕێژەیەکی زۆر داهات و بوون بە خاوەنی نەوت، تێگەشتین لەوەی ئەم حوکمڕانیە بە هەمان عەقڵیەتی نەوەدەکان حوکمڕانی ئەم هەرێمە ئەکا چونکە بێگومان ئەگەر بڵێن دوو ساڵە گەشتۆتە ئێرە وانیە چونکە ئەوان ئەوان نەیان توانیوە پێمان بڵێن ئەگەر وڵاتیش زۆر زۆر پێشکەوتوو بێ ئەگەر وڵاتیش زۆر زۆر باش بێ ئێمە ئەتوانین حوکمڕانی باش بکەین ئەوان بەرپرسن لێی و هێزە سیاسیەکانیش کەم تا زۆر ئەم دۆخەیان دروست کردووە یانی من من پێم وایە ئەگەر قسە لەگەڵ هەر هێزێکی سیاسی ئەکەی پارتی دیموکراتی کوردستان تۆمەتبارەکە منیش پێم وایە پارتی هێزی یەکەمی حکومڕانی ئەم وڵاتەیە کە مقەسری یەکەمە کە تەواوی ئەو کەم و کورتیانە ڕێژەی زۆریان بەر پارتی ئەکەوێ بەڵام بە هێزەکانی تریش ئەڵێین بێدەنگ بوونتان لە بەرامبەر ئەمانە، بێدەنگ بوونتان لە بەرامبەر هەموو ئەو ستەمانەی لە خەڵک ئەکرێ، خزمەتکردنە بە پرۆژەکەی پارتی، خزمەتکردنە بە پارتی دیموکراتی کوردستان، ئەگەر وانییە ئەبوو ئەبوو هەڵوێستێکی تریان هەبێ، ئەبێ قسەیەکی تریان هەبێ بۆ خەڵک. کەوتنە ژێر یانی کەوتنە ژێر هەژموونی پارتی زۆر زۆر خراپە، کۆمەڵگە زۆر بە خراپ لێکی ئەداتەوە و سەرەنجامێکی خراپی ئەبێ، چونکە دواجار ئەمێ ئەگەر میللەت هێزێک نەبێ ڕووی لێ بنێ، هێزێک نەبێ ببێتە جێگەی هیوای، ئەو کاتە ئەبێ خۆی، خۆی بڕیار لە خۆی بدا. پێم وایە خەڵکیش بڕیار لە خۆدان خراپی لێ ئەکەوێتەوە. چونکە دواجار هێزێک بە نامونەزەمی، خەڵکێک بە نامونەزەمی بێت داوای گۆڕانکاری بکا، دەرەنجامێکی زۆر باشی نابێ. لەبەرئەوە کێ بەرپرسیارە لەم دۆخە؟ لە تا ساڵانی. دوای 2003 یەکێتی و پارتی بە موتڵەقی بەرپرسی یەکەمی ئەو دۆخە بوون، دوای ئەوەش هەموو هێزەکان بە پشت بە ڕێژەی بەشداریکردنیان لەم حکومەتە بەرپرسن لەم دۆخە و هەر پێنج هێزە سیاسیەکە بە تایبەت لەم کابینەی دواییە بەرپرسن لە لە خراپی دۆخی هاوڵاتیان، بەرپرسن لە بێزاری هاوڵاتیان، لە لە بێ ئەنجام بوونی ئەموو ئەم ئەم ئاوات و خواستانەی مامۆستایان و فەرمانبەران و هاوڵاتیان ئێمە ئەزانین ئەوان هیچ بەدەست نین، بەڵام خۆ ئەتوانن، خۆ ئەتوانن ڕاستگۆیانە ئەوەی لە کۆبوونەوەکانا ئەیڵێن بە ئێمە، بە هاوڵاتیانی بڵێن، ڕاستگۆیانە نیەتی خۆیان، هەڵوێستی خۆیان چۆن بەرامبەر لەسەر شاشەکان ئەیڵێن، ئاواش لەگەڵ هێزە سیاسیەکانی تر بە ڕوونی پێمان بڵێن ئەوان خەریکی چین و خزمەت بە چی ئەکەن، بێدەنگییان لە پێناو چی دایە؟ یانی من ئەڵێم ئەو هێزانەی کە هێزی عەسکەریان هەیە، کە پارەی ئەم وڵاتەیان کۆنتڕۆڵ کردووە، کە دا سامانی ژێر زەوی و سەر زەوی ئەم وڵاتە ئەخۆن، بۆ بەرژەوەندی بەرپرسەکانیان بەکاریهێنن، قەیناکا موستەفیدن لەم دۆخە. هەر چۆرێ ڕووبەڕووی مامۆستایان و فەرمانبەران ببنەوە قەیناکا. بەڵام هێزەکانی تر کە خۆیان ئەڵێن ئێمە بەشدار نین لە فرۆشتنی سامانی ژێر زەوی و سەر زەوی ئەم وڵاتە، بەشدار نین لە گەندەڵی، بەشدار نین لە دزین نەوت و ئەی بێدەنگیت لە پای چی؟ ئەمە پرسیارێکە بێ وەڵامی بدەنەوە. من پێم وایە ئەگەر وەڵامی ئەم ئەم پرسیارە نەدەنەوە وەکو ئێستەی لێ ئێت شەقام خەریکە هەموو هێزە سیاسیەکان ئەخاتە یەک بازنە، خەریکە هەموویان پێکەوە یەک حسابیان بۆ ئەکا، چونکە زۆر خراپە هێزێک تا ئێسقان تا سەر ئێسقان گەندەڵ بێ، هێزێکیش دەستی نەبێ لە گەندەڵیا. فەراغی نێوانیان زۆر بچووک بۆتەوە، بە ئەندازەیەک بچووک بۆتەوە کە زەحمەتە هاووڵاتیان جیایان بکاتەوە، بۆیە دواجار هەموو تووڕەیەکەی خۆی بەسەر هەموو هێزە سیاسیەکانا بڕژێنێ، ئەمە هێزە سیاسیەکان ئەبنە قوربانی یەکەم ئەگەر هەر ئاوا وەک ئێستە نەزانانە مامەڵە بکەن و تەمەنا ئەکەم وا نەبێ، هەم ئەوانەی کە ئەم وڵاتەیان بەرەو خراپترین دۆخ بردووە کە گەشتۆتە نوقتەیەکی زۆر خراپ بە خۆیانا بچنەوە و بێنەوە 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 ئەو سەنگەرەی کە هاوڵاتیان داوایەکەن ئەو فەراغە گەورە نادادگەریە کۆمەڵایەتیەی کە هەیە بچوکی بکەنەوە بێنەوە بە میللەتی خۆیان بڵێن ئێمەش ئەتوانین وەکو ئێوە بژین، ئێمەش ئەتوانین وەکو ئێوە هەمان معاناتمان هەبێ، تەمەنا ئەکەم ئەوان وا بکەن، ئەگەر نەیکەن خۆیان باجەکەی ئەدەن، ئەو هێزانەشی کە تا دوێنێ خۆیان بە سەنگەری خەڵک زانیوە، هیوادارم بە سیاسەتی خۆیانا بچنەوە، بە هەڵوێستە بە هەڵوێستە هەڵەکانیانا بچنەوە، چونکە ئەوەی خەڵک لە لەو دوو هێزەی قبوڵ ئەکا بە 25 ساڵی ڕابردوو، ئێستا لەمانی قبوڵ ناکا، چونکە ئەمان بە دەنگی خەڵک چوونە بوونەتە ئەو هێزە جەماوەریانە، ئەوان بە هێز خۆیان سەپاندووە، ئەمان بە دەنگ خۆیان سەپاندووە، لەبەرئەوە من پێم وایە خەڵک پێش دوو لایەنی دەسەڵات خەوان لەمان قبوڵ ناکا و هیوادارم خۆیان لە بازنە لەو بازنەی ئەوان بێننە دەرەوە یان ئەوەتا دواجار میللەت دەگاتە قۆناغێک ئەم پێنج هێزە سیاسیە وەکو یەک مامەڵەیان لەگەڵا بکا ئەو کاتەش زۆر خراپە دۆخەکە بە ئاراستەیەکی ناڕوونە ئەڕوا، تەمەنای ئەوە ناکەین، هیوادارین ئەوان خۆیان ڕاست بکەنەوە بۆ ئەوەی چیتر خەڵک لەم قەیرانە ڕزگاری بێ، چیتر خەڵک لەم نەهامەتیانە ڕزگاری بێ، خەڵک گەشتۆتە ئەو قەناعەتەی بەسەر ئەم هەموو حزبانە، بەسەر ئەم هەموو سەرکردانە لە شەقامێکا بگری بۆ بێکەسی خۆی زۆر قورسە. زۆر قورسە هاوڵاتی ئەم وڵاتە هەست بە بێکەسی بکات دوای ئەم هەموو سەرکردە قسە زلانەی کە هەمانن، ئەم هەموو هێزە سیاسیانەی کە هەمانن. هەموو هێزەکان 20 سی کەسیان کۆکردەوە بە ناوی سیاسەت و سیاسین سیاسین. ئاخر ئەگەر ئێوە ئەم هەموو سیاسیەتان هەیە ئەم وڵاتە بۆ هێندە وێرانە؟ ئەم هەموو ئەم هەموو قسە باق و بریقانەمان بۆ ئەکەن بۆ دۆخی هاوڵاتیان ئاوا ئاوا خراپ بووە؟ بۆچی ئەبێ هاوڵاتیەکان لەسەر شەقام هەر بەتەنیا بن لە کاتێکیشا هەر بەتەنیا ئەگرین بۆ بێکەسی خۆیان بێ سەرکردەیی خۆیان بێ بێ دڵسۆزی خۆیان ئەمە زۆر خراپە تەمەنا ئەکەم ئەو ڕۆژە نەیەت کە ئێمە بە کەوتنی ئەمان پێ بکەنین ئێمە ئاوات ناخوازین بەس خەڵک هەر ئاوا بەت بۆ تەنهایی خۆی بگری ئەو ئەگەینە ئەو ڕۆژەی کە بە کەوتنی ئەم هێزە سیاسیانە ئیتر خەڵک پێ بکەنێ ئیتر خەمیان بۆ نەخۆین ئیتر لەگەڵ ئازارەکانیانا نەبین، بە شکستیەکانیان دڵخۆش بین، تا ئێستە ماویەتی بگەڕێنەوە بۆ ئەوی بە شکستەکانیان دڵخۆشمان نەکەن، بەس ئیتر پێم وایە کات نەماوە بۆ ئەوەی بۆ ئەوەی لەگەڵ خەمەکانیانا هاوخەم بین، هێزە سیاسیەکان و خەڵک بۆشایەکی زۆر کەوتۆتە نێوانیان، بۆیە ئەم بۆشایە وای کردووە بە شکستی ئەوان دڵخۆش بین، بە خەمەکانیان دڵخۆش بین، بە سەرکەوتنەکانیش دڵناخۆش بین. و خەمبار بین چونکە ئەزانین هەموو سەرکەوتنەکانی ئەوان ئەبێتە شکست بۆ میللەت.